بەشێک لە کارمەندانی تەندروستی لە قەزای سید سادق و کارمەندانی نەخۆشخانەی گشتی شەهید ڕەوفبەگ لە قەزای شارە زوور گرتبوونەوەی ناڕەزاییان ئەنجامدا. کارمەندانی تەندروستی سید سادق لە بەردەم نەخۆشخانەی شەهید شەوکەت گرتبوونەوە و کارمەندانی تەندروستی قەزای شارە زووریش مانگرتنیان لە کارەکانیان ڕاگەیاندوو. داوای گەڕاندنەوەی دەرماڵەی جوگرافی و دامەزراندنی کارمەندانی خۆبەخشیان کرد. لە بەرواری 1/1/2019 دەرماڵەی جوگرافیا لە کارمەندان و پزیشکانی سنووری ئەو شوێنانی لەسەرەوە باسکراون بردراون. ئەم لێبڕینەش پاڵپشت نییە بە هیچ دەقێکی یاسایی. لە کاتێکدا خودی دەرماڵەکە بە پێی مادەی 12 لە یاسای موچەی فەرمانبەرانی دەوڵەت ژمارە 22 ساڵی 2008 دراوە بە کارمەندانی تەندروستی. بۆیە داواکارین هەرچی زووە بڕیار بدرێت بە سەرفکردنەوەی دەرماڵەی جوگرافیا لەگەڵ قەرەبووکردنەوە و گێڕانەوەی ئەو بڕی کە لەو چەند مانگەی پێشوودا بە نایاسایی لێمان بڕاوە. دوو ماوەی چەند ساڵێکە کارمەندانی تەندروستی دانەمەزراون و دەچوان بە شێوەی خۆبەخش لە نەخۆشخانەکاندا دەوام دەکەن و کەم و کوڕەکانی ناوەندە تەندروستیەکان پڕ دەکەنەوە. بۆیە داواکارین دامەزراندن بۆ کارمەندانی تەندروستی بکرێتەوە و کارمەندانی خۆبەخشی نەخۆشخانەکان بکرێنە کارمەندی فەرمی. کارمەندانی خۆبەخش دەڵێن ماوەی چەند ساڵێکە بە خۆبەخشی کار دەکەن و خزمەت بە هاوڵاتیان دەکەن. بۆیە مافی خۆیانە هاوشێوەی مامۆستایانی گرێبەست حکومەت ئاوڕێکیان لێ بداتەوە و گرێبەستەکانیان بکرێن بە هەمیشەیی. هاوکات ماوەی چەند ڕۆژێکیان بۆ حکومەت و لایەنە پەیوەندیدارەکان داناوە بۆ ئەوەی بە ئەرێنی وەڵامیان بدەنەوە. داواکاری دووەمان ئەو کارمەندانەیە کە لە سنوورەکە ماوەی چەند ساڵێکە بە خۆبەخشانە ئیشەکەن کارمەندانی تەندروستی بە هەموو بەشەکانەوە بەشی تەندروستی کۆمەڵ بەشی پەرساری بەشی شیکاری نەخۆشەکان داواکارین هیچ نەبێت هەمووشان نەبێت نزبەیەکی باشیان لێ دامەزرێ بە پێی پێویستی نەخۆشخانە مەڵ بەندەکان. داواکاریەکمان لەوانە بڕینی دەرماڵەی هاتوچۆی کارمەندانی تەندروستی کە لە ناوەندی شارە پاسیان بۆ گرتوون، بەڵام لە قەزا و ناحیەکان و هەتاوەی ئێمە لە گوندەکانیشەوە کارمەندمانیەتەوە بۆ ناو قەزای شارە زۆر دەرماڵەکەیان بڕیبین. لە ماوەی ڕابردوودا بۆ هەمان مەبەست چەندین خۆپیشاندان و گرتبوونەوەی ناڕەزایی لە سلێمانی بەڕێوە چوو و تێیدا داواکراوە خزمەتی کارمەندانی گرێبەست بەفیڕۆ نەدرێت و حکوومەت ئەو مافەیان پێڕەوا ببینێت کە گرێبەستەکانیان بکرێت بە هەمیشەیی.